وەکو بەڕێوەبەرێتەکانی پاسپۆرت، نیشینگە، ڕەگەزنامە، کارتی زانیاری کەسەر بە ڕێگەزنامەی گشتین، وەکو چۆن ڕۆژانی پێشووتر لە خزمەتی هاوڵاتیانە بووین، خزمەت گوزارەکانمان پێشکەشەکردن، هەست کەس لە بەڕێوەبەرێتی خۆمان. ئێستاش ماوەیەکە بە فەرمانی وەزارەتی ناوخۆ حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ تیمەکانی ڕووبەڕووبوونەوەی بەرگریکردن لە ڤایرۆسی کۆرۆنا لەگەڵ هێزەکانی ئاسایشی ناوخۆ ڕۆژانە لەسەر شەقامین لە بەیانیەوە تایەوەران تاکوشەوان لێرە لە خزمەتی هاوڵاتیانان ڕێنمایی هاوڵاتیانەکەین بەوەی کەوە نێنە دەرەوە و شێوازی خۆپاراستن بەکاربێنن. ئێستا خۆشبەختانە بەپێ ڕێنماییەکان وەکو بەدی هاتووە ئەمڕۆ ڕێگە دراوە بە هاوڵاتیان کەوە هەچ کەس لە سنووری گەڕەکی خۆی هەست کەس لە سنووری گەڕەکی خۆی بتوانێت بازار بکات ئەو شوێنانی کە پێویستیەتی لە دوکانەکان لە مۆڵەکان سەردانی بکات، بەڵام بە پەیڕەوکردنی ڕێنمایە تەندروستیەکان. ڕێنمایە تەندروستیەکانی ئەمڕۆژ زۆر ئاسانە، تەنها بەکارهێنانی دەستکێشە و دەمامکە کە لە دەمتا بێت و هەروەها لە نێوان هاوڵاتیەک و بۆ هاوڵاتیش کە مەترونیەکی بند بێ، یعنی کارەکە زۆر ئاسانە. ئەگەر هاوڵاتیان هاوکارمان بن، هاوکاری هێزەکانی ئاسایشی ناوخۆ بن و دەستکێش و دەمامک بەکاربێنن و مەترونیەک پەیڕەوکەن، ئەمە بوارەدا بە حکوومەتی هەرێمی کوردستان کەوا دەرگای زیاتر بکاتەوە، ئاسانکاری زیاتر بکات بە پابەندبوونی هاوڵاتیان بە ڕێنمایە تەندروستیەکانەوە، بە بەکارهێنانی دەستکێش و دەمامک و پەیڕەوکردنی ڕێنمایە تەندروستیەکان دەرگای زیاتریان بۆ کرێتەوە لە ڕژانی داهاتوە لەلایەن حکوومەتی هەرێمەوە بۆ ئاسانکاری زیاتریان بۆ کرێ، بۆ ئەوەی بچنە سەر کارەکانیان، بۆ ئەوەی ژیانی ڕۆژانەیان زیاتر بەکاربێنن.